نووسەر و ڕۆژنامەنووس و شرۆڤەکاری سیاسی ئەمریکی تۆماس فریدمان ڕایگەیاند کە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا باڕاستی جەنگێکی ناوخۆیی ڕۆشنبیریدا دەڕوات و ئەمجارە بەختیشی نییە کە سەرکردەیەکی وەکو ئەبراهەم لینکۆڵن ڕێبەری بکات. فریدمان لە وتارەکەیدا لە ڕۆژنامەی نیویۆرک تایمزدا نیگەرانە لەبارەی داهاتووی هەڵبژاردننی سەرۆکایەتیەوە. دەڵێت خراپترین مەترسیەکانی لەبارەی داهاتووی ئەمریکا بوونەتە ڕاستی تەواو، چونکە دڵنیانیە کە ئەمریکیەکان بتوانن بە ئاشتیانە دەستا و دەستی دەسەڵات بکەن و هەڵبژاردنێکی ئازادانە و پاک و بێگەرد لە تشرینی دووەمی داهاتوودا ئەنجام بدەن. ناوبراو ڕەخنەی لە شێوازی مامەڵەی سەرۆک ترامپ بەرامبەر خۆپیشاندانەکان گرت کە سەرانسەری ئەمریکای گرتووەتەوە. ئەو دەڵێت لە کاتێکدا ئەمریکا لە حاڵەتی پارچە پارچەییدا دەژی، خواستی دەرونی ترامپ ئاراستەی دەکات بۆ هێرشکردنە سەر خۆپیشاندەرە ئاشتی خوازەکان بە گازی فرمێسکێن و دوورخستنەوەیان لەلایەن پۆلیسەوە تا ناوبراو بتوانێت بگاتە کەنیسەی نزیکی کۆشکی سپی و بە بەرزکردنەوەی ئینجیلەوە وێنە بگرێت. فریدمان ئاماژە بەوە دەدات کە ئەو کاری ترامپ نزمکردنەوەی ڕێزی ئینجیلە، چونکە نابڕگەیەکی خوێندووە بۆ چاکبوونەوە و ناچووە ناو کەنیسەکەش، تەنیا مەبەستی بۆ وێنەیەکی یادگاری بگرێت بۆ زیادکردنی جەماوەری لە ڕیزی ئینجیلە سپی پێسەکاندا. ناوبراو پرسیار دەکات کە لەم دۆخەی ئێستادا لەکوێ سەرکردایەتیەک بهێنین کە مامەڵە لەگەڵ هۆکارەکانی قەیرانەکە و پاشخانەکەیدا بکات بۆ ئەوەی هیچ نەبێ بە متمانەوە ڕێبەریمان بکات بۆ هەڵبژاردننی داهاتوو. فریدمان بێهیوای خۆی لە سیناتۆرە کۆمارەکانی ئەنجومەنی پیران دەربڕی، دەڵێت 3 ساڵ لەموبەر هیوام وە بوو ئەوان جڵەوی ترامپ بگرن، بەڵام بۆم دەرکەوت هیواکەم لە شوێنی خۆیدا نەبووە. ناوبراو بەتوندی هێرش دەکاتە سەر کوتلەی کۆمارەکانی ئەنجومەنی پیران و بە کوتلەیەکی سۆزانی و گاندەڵ ناویان دەبات کە ئەندامانی خۆیان دەفرۆشن بەوانەی کە لە دەسەڵادا دەیانهێڵنەوە و بارژەوەندی ئابوووریەکانی پشتیوانە سەرمایەدارەکانیان دابین دەکەن. ناوبراو ڕەخنەی توندی ئاراستەی ئیمپراتۆرەکانی تۆڕە کۆمەڵایەتیەکان کرد، بە تایبەتی زۆکەربێرگی بەڕێوەبەری فەیسبوک کە ئەوی بە ڕۆبێرت مەردۆخی سەردەمی خۆی ناوبرد کە هەمیشە پاسەو بۆ هەڵوێسە ترسنۆکەکانی لە ئازادی ڕادەربڕین دەهێنێتەوە، بەڵام ئامانجی قازانجی دارایی و سامان کۆکردنەوەیە بە چاوپۆشی لەوەی کە پێگەکەی بۆ وێرانکردنی دیموکراسی لە ئەمریکادا بەکاردەهێنێت. فریدمان هیوای خواست کە پیاوانی کاری خاوەن بیرروڕا و مۆڕاڵ لە ئەمریکادا ببنە هۆکار بۆ ڕێبەرایەتی بنیادنەرانەی دیالۆگ بۆ چارەسەری قەیرانەکە، ئەوەش لە کاتێکدایە سەرۆکێکیان نییە توانە و ئیرادەی ئەو بابەتەی هەبێت. سوپاسی خۆیشی ئاراستەی هەندێک سیاسەتمەداری خۆجێیی کرد کە بەرپرسانە و دانایانە ڕافتاریان کردووە، وەکو پارێزگاری ئەتڵانتای سەر بە ویلایەتی جۆرجیا کیشا لانس بۆتۆمس کە کاری زۆر باشی لە ڕوبەڕووبوونەوەی پەتای کۆرۆنا و کردەکانی ئاژاوەگەڕی لە شارەکەیدا بە ئەنجام گەیاندووە. فریدمان لە کۆتایی وتارەکەیدا هیوای بە کۆشکی سپی نییە بۆ چارەسەری ئەم قەیرانە، چونکە ترامپ خۆی کردوتە بەشێک لە کێشەکە، بۆیە پێویستە تا ئەو پەڕی سنوور پشتگوێ بخرێت، بەڵام دەکرێت لەگەڵ کەرتی ئابووری و پیاوانی کار و سەرکردە سیاسی خۆجێیەکان دیالۆگ بکرێت کە ئامادەی ئەوەیان تێدایە بەشێک بن لە چارەسەر.